زارۆکێمە بخوێنن، دبستانە بخەملێنن، گوه بدن مامۆستەی خوا، ژیر و زانە بمێنن. زانین موومە وڵاتە، ڕۆنیە ڕۆژهەلاتە، پێش دەخێ شاگردەی خوا، هەر لەبانی دمێنن. جەعڤێمە لە ڕێگا وەیە، زانین لە بەنداوەیە، هەڵگێرن پردووکێ خوا، وڵات ئازاد بژینن. وڵات بە قەدر و رێزە، بخوێندنێ بەهێزە، پردووکێوە و نڤی سۆب جەکن گران دشکینن. کلیتە سەرکەفتنێ، دەرگایە پێشکەتنێ، جەگەرخوێن هەر دەبێژێ، بێ خوێندن پێش نابینن. تۆڤێ باڤ و گالێ خوا، ئاڤ بدن فێربوونا خوا، گەلا وێژە گەلێ خوا، لە ئەزمانە بچێنن، لە ئەزمانە بچێنن.